دوای چەندین واژۆی ڕێکەوتن دوجار پابندەمون بە هیچ ڕێکەوتن و ڕێز نەگرتن لە واژۆکانیان. ئمە بە پێویست مانزانی وەک مەڵبەندی هەڵەبجە ئەمڕۆ بەیان نامەیەک بۆ ڕایگشتی دەربکەین لە چەند خاڵێکدا ڕوونکردنەوە بدەین کە بۆ ئیداری هەڵەبجە پێک نەهاتووە و ئەنجومەن بۆ تەشکیل نەبووە تا ئێستا کە بەڕاستی سەبەبەکەشی هەردوو لایەن یا بڵی لایەنە دەسەڵاتدارەکانمون کە ئامادە نەبوون سازش لەسەر مافەکانیان کەن و بە جۆرێک لە جۆرەکان باری کەوتوی خۆیان لە سنووری دەسەڵاتی هەریکییاندا دوجار لە هەڵەبجە شکاندەوە بەداخەوەکە نەیانتوانی بگەنە ڕێککەوتن. بۆیە ئێمە لێرەوە وەک لە بەیان نامەکەشدا ڕوونمان کردوێتەوە بەڕاستی داوای لێبوردن لە خەڵکی هەڵەبجە دەکەین کە نەمانتوانی لە ڕابردوودا ئەو لایەنە دەسەڵاتدارانە پابند بکەین کە پابند بن بە واژۆ ئیمزا و ڕێککەوتنەکانیان بۆ تەشکیلە و بۆ تەکمیلکردنی پارێزگای هەڵەبجە و ئەنجومی هەڵەبجە و فراوانکردنی پارێزگای هەڵەبجە و ئاوادانکردنەوەی زیاتری پارێزگای هەڵەبجە. بەگرنگ مانزانی ئەو بەیان نامەیە ڕوون بکەینەوە بۆ ڕایگشتی و ڕاگەیاندن و لایەنە سیاسەکان و هەموو لایەک لێ باگات.